بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، سەبارەت بە زانستەکانی قورآن، علوم القرآن، ئەو کتابەمان کە هەڵبژاردووە کە پێی دەگوترێ الميسر في علوم القرآن. دیارە کە مەحەدی ئیمام شاتبی لەوێ وەکو لیژنەیەک پێهستاون بە لەژێر ناونیشانی ئیعداد مرکز الدراسات والمعلومات القرآنیە، کەوا دوو زانای بەڕێزیش کەوا دەستێکی باڵیان هەیە لە زانستەکانی قورئان، لەوانە پرۆفیسۆر دکتۆر غانم قدوری الحمد کە عێراقیە و هەروەها پرۆفیسۆر دکتۆر مساعد بن سولەیمان الطیار کە سعودیە. دوو زانای زۆر بەڕێزن، شارەزایی و هەروەها تەئلیفاتیشیان هەیە لە زانستەکانی قورئان، علوم القرآن. بەڕێزان، وەکو سەرەتایەک بۆ بەرچاوڕوونیش، ئەو کتابە دیارە کەوا دابش یعنی کە دەست پێ دەکات، بە تەمهیدێک دەست پێ دەکات و بە شەش فەصل یعنی لە خۆی دەگریتن. دیارەکەەوە ئیشاءڵا بە ئیزنی خوای پەروەردگار دەست پێ دەکەن. پێویست ناکە لێرە باس لە ئەو تەمهید و ئەو فەسلانە بکەین، یەکسەر دەچینە سەر تەمهیدەکە و لەوێ ڕا ئیشاءڵا دەست پێ دەکەین. دیارە تەمهید بۆ هەر کتابێک گرینگە، لەبەرەوەی چەند پێشەکیەکی وەکو ڕێنوێنیەک یان وەکو ڕێ ڕۆشنکردنێک بۆ هەر کەسێک لە سەرەتا دادەندرێتن. تەمهیدەکە وەکو مەدخەلێکە، وەکو دەرچەیەکە یان دەستپێکی بچووکە بۆ زانستەکانی قورئان کە لە چوار بەش پێکدێ. یەکەمیان چەمکی زانستەکانی قورئان، مفهوم علوم القرآن. دووەمیان موضوع علمی علوم القرآنە، بابەتەکانی زانستی زانستەکانی قورئان، وغایەت معرفته، و مەبەست لە فێربوونی یان شارەزایی بوونی یان ناسینی. سێیەمیان نشأة علوم القرآن، سەرهەڵدانی زانستەکانی قورئان، کەی سەری هەڵداوە. چوارەمیان جیاوازی لە نێوان زانستەکانی قورئان و أصول التفسير، الفرق بين علوم القرآن و أصول التفسير. جا سەرەتا کە دەست پێ دەکەن، یەکەم شت لە چەمکی زانستەکانی قورئان، یەکەمیان مانای علوم. دیارە کە وشەی علوم لە زمانی عەرەبی کۆی علمە و لە ڕووی زمانەوانی إدراك الشيء على حقيقته، یعنی دەرکردن بە شتێک، هەستکردن بە شتێک، بەڵام وەکو خۆی کەوا نە زیادەی تێدابی نەکەمی تێدابێ. و لە ڕووی زاراوەیش مجموع مسائل، کۆمەڵە مەسئلێکە، و أصول كلية، و چەند بنچینەیەکی کلینە، گشتگیرینە، تجمعها جهة واحدة، یعنی یەک ڕوو کۆیان دەکاتەوە. جا وەکو یعنی بە شێوەیەکی گشتی بۆ هەموو زانستەکان ئەوە لە سەرەتا باس دەکرێت ئەگەر هاتو تعریف علم کرا. وهراوە بەڕێزان، دووەم شت بەخۆی علوم القرآن کەوا اسمێکی مرەکەبە، بەشی یەکەمیان علومە، بەشی دووەمیان القرآنە. قورآن لە ڕووی زمانەوانی مەصدەرە. مەصدەری چ فعلێکە؟ فعلی قەرەئەیە، للفعل قرأ، بە مانای تلا، یعنی خوێندیەوە. سمي به المقروء تسمية للمفعول بالمصدر، لەبەر ئەوەی مەقروء چکامە کە قورآن اسمی مەصدەرەکەیتی، فعلەکە قرأ يقرأ قرآنا. جا بۆیە دەفەرمێ سمي به المقروء تسمية للمفعول بالمصدر، ناوەکە لێندراوە بە مەصدەرەکەی، لەبەرەوەی قورآن یعنی خوێندراوە و لە مەصدەرەکەش وەرگیراوە کە گوتمان لە فعلی قرأ يقرأ قرآنا. پاشان ثم غلب اسما على كلام الله تعالى المكتوب في المصحف، دواتر یعنی وەکو غەلبەت، یعنی زۆر بەکار هاتوو بۆ بەناوێک بۆ کەلامی خوای پەروەردگار کە نووسراوەتەوە لە مصحف و لە قورئاندا. لە ڕووی زاراوەیی، لەلایەن زانانی زانستەکانی قورئان، تعریفی قورئان، پێناسی قورئان چۆن کراوە بەڕێزان؟ كلام الله تعالى، کەوا کەلامی خوای پەروەردگارە، المنزل على نبيه محمد صلى الله عليه وسلم، کەوا هاتۆتە خوارەوە بەسەر پێغەمبەرەکەی کە محەممەدا، سەڵات و سەلامی خوای لەسەر بێ، المتعبد بتلاوته. دیارە خوێندنەوەکەشی تەعەبودی تێدا، یعنی بۆ نمونە تو لەسەری ئەجر و پاداشت وەردەگری و لە ناو عیبادەتیشا کە لە ناو نوێژدا دەخوێندرێتن. سەرەتا بۆ شیکردنەوەی ئەم پێناسەیە گرنگە، یعنی ئەو کەلیمانە، ئەم وشانە یعنی شی بکرێتەوە، شەرح بکرێت و بزانین خۆش دەچ بپارێزین تاوەکو تێکەڵ نەبێ بە پێناسەکەی. یەکەم كلام الله، دیارەوە عموم يشمل جميع كلامه سبحانه، کەلامی خوای گەورە گشتیە، هەموو قسەکانی خدای پەروەردگار، هەموو کەلامی خوای پەروەردگار دەگرێتەوە. جا لەوانە فيدخل فيه كلامه للملائكة، ئەوە دەگرێتەوە کە خوای پەروەردگار قسەی لەگەر مەلایکەت کردووە، ولغيرهم، و بۆ غەیری مەلایکەتیش. معتقدی ئەهلی سوننە و جەماعە لەسەر ئەوەیە کەوا خوای گەورە قسەی کردووە. یعنی بەخۆی متەکەلیمە کە سیفەی کەلامیشی هەیە حەقیقەتەن لا مەجازەن. دیارە هەندێک فەرقمان هەیە زیاتر لەسەر ئەم بابەتە، تعریفاتی تر و بۆچوونی تریان هەیە، بۆ لێرە زیاتر دەرێ حەقیقەتەن نەک مەجازەن. هەروەها وشەی المنزل دیارە کە دەڵێن منزل چی لێ دەچێتە دەرێ؟ خرج ما لم ينزل من كلامه مثل كلامه لأهل السماء، ئەو قسانەی کە خودای پەروەردگار لێ دەچێتە دەرێ کە قسەی لەگەر ئەهلی سەما کردووە، یعنی نەهاتۆتە خوار بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم، على نبيه محمد صلی الله عليه وسلم. کاتێک دەرێن ئەوەی کە دابەزیوە بەسەر پێغەمبەر درودی خوای لەسەر بێتن، ئەمە چی لێ دەچێت دەرێ بەڕێزان؟ خرج ما نزل على الأنبياء قبل نبينا محمد صلی الله عليه وسلم. ئەو وتانەی خودای پەروەردگار، ئەو قسانەی خودای پەروەردگار لەگەل پێغەمبەرەکانی ئەوانەی پێش محەممەد صلی الله علیه وسلم، هەروەکو تەورات کە بۆ موسا علیه السلام دابەزیوە، والئینجیل بۆ موسا بۆ عیسا علیه السلام، والزەبور بۆ داود سەلامی خوای پەروەردگاری لەسەر بیتن. وشەی المتعبد بتلاوته بەڕێزان یعنی فەرمان پێکراوە کە لە قورئان دێسە بۆن منەمە زانایان لە قورئان باسی سوڕەی لە ناو نوێژدا سوڕەی فاتیحە کە سوڕەتێکە لە سوڕەتەکانی قورئان، ئێستاش وەکو تەرتیب لە سوڕەی یەکەم لە سەرەتای مصحف دانراوە، کە دەفەرمی المأمور بقراءته في الصلاة، کەوا فەرمانمان پێکراوە لە ناو نوێژ بخوێندرێتن، ڕکنێکە لە ئەرکانی نوێژ و لە غەیری وەش کە دەخوێندرێت، بەڵام على وجه العبادة، یعنی وەکو عیبادەت دەخوێندرێتن، کەوا بە عیبادەت و پەرستش بۆت هەژمار دەکرێت و ئەجر و پاداشتی لەسەر وەردەگریوە. جا کەواتە لێرە کە دەرێ المتعبد بتلاوته چی لێ دەردەچتن؟ ما نسخت تلاوته. بەڕێزانەوەش بابەتێکە ان شاء الله گە خوای گەورە یارمەتی دان لە بابەتی الناسخ والمنسوخ باس دەکەین. دیارە هەندێک ئایەت دابەزیون بەڵام تیلاوەتەکەیان نسخ کراوە نەماوە، ان شاء الله بۆ شوێنی خۆی لەوێ زیاتر تەفسیلی پێ دەدەین. هەروەها والأحادیث القدسیە، حەدیثی قودسی، حەدیثی قودسی چ لە خۆی دەگریتن؟ لەبەرئەوەی حەدیثی قودسی دەگەر قورئان جیاوازیان چییە؟ قورئان کەلامی خوای گەورەیە لەفظا و مەعنا، بەڵام حەدیثی قودسی بە هەمان شت ئەوەیان لەفظا کەلامی محەممەدە صلی الله علیه وسلم، بەڵام مەعنا لەلایەن خودای پەروەردگارە، ئەوە جیاوازیەکەیتی. وغيرها من الكلام المنزل على محمد مما لا يصح تلاوته في الصلاة، وغير ئەو شتانەش دەکا کە خوای پەروەردگار دەگەر محمد صلی الله عليه وسلم کە دای بەزاندەوە بەسەر ئەو، بەڵام ناکرێ وەکو تیلاوەت لە ناو نوێژدا بخوێندرێتن. بەڕێزان ئەوە پێناسەی علوممان کرد وەکو مفرەدەی علوم، دواتر القرآن، ئینجا دێنە سەر المراد بعلوم القرآن، مەبەست چییە لە زانستەکانی قورآن وەکو تا کەیانی مرەکەب. پاش ئەوەی کە هەردوو بەشەکەی زانستەکان علوم لەگەڵ قورآنمان تعریف کرد، دێنە سەر ئەوجارەی علوم القرآن لەگەڵ یەکە. پێناسەکەی العلم الذي يتناول القرآن الكريم، دیار ئەو زانستەیە کەوا قورآنی پیرۆز لە خۆی دەگرێت لە چ ڕوویەک؟ من حيث نزوله، لە ڕووی هاتنە خوارەوەی، و جمعه کۆکردنەوەکەی، و خصائصه تایبەتمەندیەکانی، و حقوقه مافەکانی، و قراءته خوێندنەوەکانی چۆن دەخوێندرێتەوە، و تفسیره و ڕاڤەکردنی، على جهة التأصيل بەڵام لە ڕووی چۆن یعنی بنچینە بۆ دانان. سەبارەت بەو تەعریفەی کە تازە کردمان بۆ زانستەکانی قورئان بەڕێزان با بزانین کە دەڵێ العلم الذي يتناول القرآن، دیارە لە سەبارەت بە نەشئەت سەرهەڵدانی زانستەکانی قورئان و چۆن کۆکراوەتەوە، کۆکردنەوەکەی چۆنە، دواتر ئیشاڵە فەسلێکی تایبەتمان بۆ هەیە لەوێ ئیشاڵە درێژەی پێدێن. بەڵام من حيث نزوله باسی چ دەکەین؟ و جمعه و خصائصه، شەش شتی دیار کردووە: نزول هاتنە خوارەوەی، جمعه کۆکردنەوەکەی، خصائصه تایبەتمەندیەکانی، حقوقه مافەکانی، قراءته چۆنیەتی خوێندنەوەی، تفسیره ڕاڤەکردنی. ئەم شەش شتە کە دیاری کردە، یعنی شەش بەشی گرنگی کە لە بۆ زانستەکانی قورئانە ڕوون دەکەینەوە. یەکەم شت علوم القرآن المتعلقة بنزوله، زانستەکانی قورئان کە پەیوەندە بەچی؟ بە هاتنە خوارەوەی. بۆ نمونە باسی وحی دەکرێت، سروش، کیفیة النزول چۆن دابەزیوە، و اول ما نزل و آخر ما نزل، یەکەم ئایەت چی بوو دابەزی و ئاخر ئایەت چی بوو دابەزی، والمکی والمدنی، هەروەها ئەو سوڕەتانەی کە مەکین و ئەو سوڕەتانەی کە مەدەنین، و بە ئایەتیش دروستە، چونکە هەندێک ئایەتمان هەیە مەکی هەندێکیان هەیە مەدەنی ئەگەرچی لە ناو سوڕەتەکەی جیاوازە. و اسباب النزول هۆکاری دابەزینی ئایەتەکان یان سوڕەتەکان چییە؟ دووەم شت علوم القرآن المتعلقە بجمعه وتدوینه، بەڕێزان ئەمە باس لە زانستەکانی قورئان دەکات کە پەیوەندارە بە کۆکردنەوە و نووسینەوەی، کە جمع المصحف کۆکردنەوەی مصحف. کە بە سێ قۆناغ تێپەڕیوە، دواتر ئیشاڵە باسی دەکەین. تەرتیبی بۆ نمونە چۆن تەرتیب کراوە، لە سوڕەی فاتحە دەست پێ دەکات تاوەکو دەگاتە کۆتایەکەی سوڕەی ناس، ئەوەی کە ئێستا لە مصحفا لە بەردەستی ئێمەدا هەیە. و عەد ئایه و ژمارەی ئاەتەکانی کە چەند ئاەتە، و رسمه پیتەکان، شێوەی ڕسمەکان یعنی پیتەکانی، و ضبطه حرکات، حرکاتی پیتەکان. سێیەمیان علوم القرآن المتعلقة بخصائصه، زانستەکانی قورآن کە پەیوەندارە بەچێ بە تایبەتمەندەکانی قورآن، کە ئەسماء القرآن، ناوەکانی قورآن. بەڕێزان ئێمە 114 سوورەتمان هەیە، یعنی 114 ناومان هەیە، بەڵام هەندێک سوورەتمان هەیە زیاتر لە یەک ناوی هەیە، ئەوە ئینشاءاللە لە شوێنی خۆی باسی دەکەین. و فضائله، هەندێک سوورەتمان هەیە فەضائلی هەیە، یعنی بۆ نمونە کاتی بۆ دانراوگە لەم کاتەی بخوێندێت ئەجر و پاداشتی زیاتر بەدەست دێنی. ئیعجازی، ئەوە کە لایەنی ئیعجازیەکەیتی. چوارەمیان علوم القرآن المتعلقة بحقوقه، ئەو زانستە قورآن کە پەیوەندارن بە مافەکانی، کە قراءته چۆن بخوێندرێتەوە، معرفة تفسیره چۆن ڕاڤە بکرێ، تدبره چۆن لێی ورد بردیەوە، چۆن لێی ورد بیەوە، والانتصار له چۆن سەری بخەیت. ونظرا لأهمية علوم قراءة القرآن والتفسير وكثرة مباحثها، بۆ لەبەر گرنگی زانستەکانی قورئان و هەروەها مەسەلەی قیڕائە، مەسەلەی تەفسیر، دیارە وەکو تایبەتمەندی چەند مەبحەثێک، چەند باسێکی تایبەت کردووە وەکو بەشێکی سەربەخۆ. پێنجەمیان علوم القرآن المتعلقة بقراءته، علوم التلاوة، زانستەکانی قورئان کە پەیوەندی هەیە بە خوێندنەوەی قورئان، زانستەکانی خوێندنەوە، كالأحرف السبعة کە حەفت پیتەکەیە کە لە ژێر ناونیشانی الأحرف السبعة هەر بەخۆی عنوانەکەی ئەوەیە و شوهڕەکەشی هەر ئەوەیە. و علم القراءات زانستی چۆنێتی خوێندنەوە، تجوید جوان خوێندنەوە، والوقف والابتداء لە چێ دەست پێ بکەین، لە چێ ڕابوەستین بە هەمان شت، یان و آداب التلاوة و ئادابەکانی خوێندنەوەی. شەشەم و کۆتایی بەڕێزان علوم القرآن المتعلقة بتفسيره وبيان معانيه، زانستەکانی کە پەیوەندارە بە تەفسیر و بەیانی معانیه. بەڕێزان تەفسیر و بەیان جیاوازیان هەیە. تەفسیر زیاتر ئەتوو ئیعتماد لە کاتی ڕاڤەی ئاەتێک دەکەی، ئیعتماد لەسەر هەموو زانستەکانی قورئان دەکەی بۆ تەفسیرکردنی ئاەت. بەیانی معانیه جاروا زیاتر مفرداتە، ئەو مفردە لە زمانی عەرەبی بە چ مانا دێتن، ئەوە زیاتر بەم شێوە پەیوەندارە. وهي أكثر أنواع علوم القرآن، بەڵام ئەگەر بێ و سەیری بکەن تەفسیری قورئان و بەیانی معانی لە هەر هەموو یعنی جۆرەکان زۆرترین زۆری تێدا هەیە، ئەوەش کە دەبێتە دوو بەش. دیارە بەشێکی تایبەتمەند کردووە بە تەفسیری قورئان و بەیانی تەرکیبی، چۆن قورئان تەفسیر بکرێ و تەرکیبەکەی چۆن ڕوون بکرێتەوە کە علوم التفسیری پێدەگوترێ، لەوەش کە أصول التفسیر بنچینەکانی تەفسیر، و مناهج المفسرین مەنهەجی موفەسیرینان، و أحکام القرآن حوکمەکانی قورئان، و ناسخه و منسوخه ئەو ئایەتانەی کە دەبێتە هەڵوەشانەوەی بۆ ئەو ئایەتانەی کە حوکمەکان هەڵوەشێنراوەتەوە، و متشابهه ئەوانەی کە متشابهن، و مشکله مشکلن. ئەوە ئیشاڵە هەر یەکە و بە ژێر ناونیشانی خۆی لە شوێنی خۆی بە تەفسیلی باس دەکرێت، بۆیە لێرە باسی ناکەین. و مبهماتی ئەو شوێنانەی کەوا بە سەریحی ناوی شتەکان باس نەکراوە، و مناسباتی مناسبەی ئەم ئایەتە لەگەڵ ئایەتەکەی پێشی چیە، یان ئەم سوڕەتە لەگەڵ سوڕەتی پێشی چیە، بە هەمان شت بۆ دوایی خۆشی. و تەرجومەتی چۆن تەرجومە دەکرێتن، جیا دیارە تەرجومەش دەگەر تەفسیر جیاوازە، ئینشاءاللە لە شوێنی خۆی باسی دەکەین. ئەوە بەشی یەکەم لە بابەتی تەفسیر. دووەمیان پێی دەگوترێ الأنواع المتعلقة بلغة القرآن، ئەوە پەیوەندارە بە زمانی قورآن. زمانی قورآنش ئەوە دیارە کە بە زمانی عەرەبی دابەزیوە. و بەیان مفرداته و أساليبه، مفردەکانی کەلیمە کەلیمە، ئەسالیب ئەسالیبی کە پەیوەندارە، و هەروە ئەسالیبی زمانی عەرەبیش لەناو قورآن لەبەرەوەی بە زمانی عەرەبی دابەزیوە هەر مەشمولە. کە غریب القرآن، ئێمە چەندان مفردەمان هەیە غەریبە لەبەرەوەی خەڵکەکە مانای نازانێ. جا بابەتی غەریبی قورآن ئەگەر چی ئێستا سەیر بکەین دەبینیم کتوبی غەریب قورآنمان هەیە هیچ کەلیمەیەک نییە مانە نەکاتن، ئەگەرچی سەردەمی سەحابەی بەڕێز و یان تابعین سەرکەی دەبینی چەند کەلیماتێک هەیە مانە نەزانراوە، بەڵام بەپێی ئەوەی کە خەڵک هاتە عەجەم هات داخلی ئیسلام بوون کێشیان لە زانینی کەلیماتە بۆ تا زیاتر بەرەو دواتر ڕۆیشتین ئەوە زیاتر کەلیماتەکان مانا کران. والوجوه والنظائر فيه، ئەوە دیار یعنی بۆ نمونە ئەو ئایەتانەی کەوا کەلیمەیەکمان هەیە بە چەند مانا دێتن ئەو وجوهی پێ دەگوترێ، نەظائیریشی ئایا هەمان ئەم مانایە لە هیچ ئایەتی تر هاتیان نهاتوە ئەو پێی دەگوترێ نەظائیر. و ئیعرابه چۆنیەتی ئیعرابکردنی شیکردنەوەی، و بلاغته لە ڕووی ڕەوانبێژیەکەی، و دلالات ألفاظه ئایا دەلالەتەکان صریحە ئیشاڕەیە فەهمە، ئەوە کە زیاتر لە ئوسولی ئوسول فقهیش لەوێ درێژەی پێدرایە مەبحەثی دەلالات کە لەوێ باس دەکرێتن. أقسامه قەسەمەکان، سوێند خواردنەکان چۆنە لە قورئان، ئەو هەر کتابی خاصی أقسام القرآن. أمثاله ئەو مەثەلانەی کە لە قورئاندا هاتووە خوای گەورە باسی کردووە وەکو عیبرەت بۆ خەڵک هیناویەتی. و قصصه چیرۆکەکان کە هاتوون. و جدله جەدەلیش بەڕیزان ئوسلوبی مناظرەیە کەوا بۆ سەرخستنی حەقە و هینانەوەی بەڵگە بەسەر بەرامبەرەکان پێی دەگوترێت جدل القرآن. جا لەوەی کە ئێستا ئەمە باسمان کرد ئەوان هەر هەموو دیارە فەستی بۆ داناوە تەفاسیلی ان شاء اللە پێ دەداتن و و دینە سەری ان شاء اللە بە تەفاسیل. با بینە سەر دووەمیان بابەتەکانی موضوع علوم القرآن و غایة معرفته. بابەتەکانی زانستی قورئان و مەبەست چییە لە زانینی؟ موضوع علم علوم القرآن بابەتەکانی زانستی زانستەکانی قورئان دیارە چییە مەوضوعەکە القرآن الکریم قورئانی پیرۆزە لە ڕووی نزولی هاتنە خوارەوەی جەمعی کۆکردنەوەی خصائصه تایبەتمەندیەکانی حقوقه مافەکانی قراءته چۆن بخوێنینەوە لغته زمانەکەی تفسیره ڕاڤەکردنەکەی هەروەکو چۆن لە تەفسیرەکەی باسمان کردیان بەڵام غایەت مەبەست چییە لە زانینی دەتوانین کۆی کەینەوە کورتی کەینەوە لەم خاڵانە یەکەم شت الاطمئنان إلى صحة جمع القرآن وحفظه كاملا دون زيادة أو نقصان. دڵنەوایی بوون لە ڕاستی کۆکردنەوەی قورئان و پارێزراوی بە تەواوی کاملا بێ ئەوەی هیچ شتێکی لێ زیاد بێ یان هیچ شتێکی لێ کەم بێتن. دووەمیان معرفة المنهج الصحيح لفهم القرآن وتلقيه وتلاوته. ناسینی ئەو مەنهەجەی کە مەنهەجێکی دروستە بۆ تێگەیشتن لە قورئان و چۆن وەری بگرین و چۆن بیخوێنینەوە. سێیەمیان الوقوف على جهود العلمية للأمة في مجال خدمة القرآن الكريم. ڕاوەستان یان وەستان لەسەر ماندووبوونی زانستیەکەی کەوا ئەو ئومەتە چۆن لە مەجالی خزمەتی قورئانی کردووە و استنباط علومه چۆن زانستەکانیان لێ هەڵێنجاوە و اثر هذه الجهود في الحفاظ عليه و کاریگەری ئەو ماندووبوونە ئەو تێکۆشانە بۆ ئەوی بتوانن بیپارێزن پارێزگاری لەسەر بکەن. چوارەمیان بەڕێزان مواجهة الدعاوی الطاعنین فی القرآن بەرامبەر بوونی ئەو داوایەی کە ئەوان کەسانێ دەیانەوێت تانە لە قورئان بدەن چۆن بەرامبەریان بوەستینەوە و من المستشرقین لاوانەی کە خۆرهەڵات ناسەکان و غەیری وانیش بما يفندها ويبطلها بەو شێوەی کە بتوانین بەڵگەکانیان لە ناو بین و پوچیان بکەینەوە کە زۆر گرینگە هەر کەسێک گەر بیەوێ خۆی تەواو شارەزاکە لە زانستەکانی قورئان زۆر بە ئاسانی دەتوانێتن و تانەی ئەو کەسانێک کە دەیانەوێت تانە بدەن لە قورئانی پیرۆز جوابیان داتەوە جا چ لە مستشرق بن خۆڕهەڵات ناسەکان یان لە کەسانێک کە وەکو ملحید خۆیان ناساندووە یان کەسانی تر کە دژە دینن. سێیەمیان نشأة علوم القرآن ومراحلها یان ومراحلها سەرهەڵدانی زانستەکانی قورئان و قۆناغەکانی. دەفەرمێ بدأ ظهور علوم القرآن ببداية نزوله بەڕێزان دەستپێکی زانستەکانی قورئان بە دەستپێکی هاتنەوەی قورئانە هاتنە خوارەوەی قورئانە یعنی یەکەم ئاەت کە دابەزی دەتوانین بلێن لەم کاتەوە زانستەکانی قورئان سەری هەڵداوە. حيث نزل جبريل عليه السلام على الرسول صلى الله عليه وسلم في غار حراء لەو کاتێک کە جبریل عليه السلام هاتە خوارەوە بۆ لای پێغەمبەرمان محمد صلى الله عليه وسلم لە ئەشکەوتی حراء چی پێ فەرموو؟ فەرمووی، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم. ئەو پێنج ئایەتەی کە لە سەرەتای سوڕەی العلق دابەزی. بەڕێزان لەو پێنج ئایەتە دەتوانین چی لێ وەربگرین؟ حيث يمكن أن يستنبط من هذا الحديث دەتوانین وەربگرین لەو فەرموودەی کەوا باس دەکرێت لە بدایەت النزول سەرەتای هاتنە خوارەوەی قورئان بعض انواع علوم القرآن هەندێک لە جۆرەکانی زانستەکانی قورئان لەوانە وەکو چی نزوله چۆن دابەزیوە و خصوصا اول ما نزل یەکەم ئاەت چی بوو دابەزی کەوا ئەو پێنج ئاەتەیە کە دواتریش باسی دەکەین و بە تەفسیلی قراءەتی چۆن بخوێندرێتەوە چونکە هەموو هاتنە خوارەوەی قراءەتی لەگەڵدا والوحی پەیام سروش ئەوە لێرە چەند زانست یەکەمیان نزول القرآن دووەمیان اول ما نزل سێیەمیان قراءته چارەمیان وحی چار زانستمان توانین لەسەر ئەم حەدیثە وەربگرین جا. وقد مرت علوم القرآن، زانستەکانی قورئان وەکو هەموو زانستەکانی تر، كسائر علوم الشريعة بمرحلتين أساسيتين، بە دوو قۆناغی سەرەکیدا تێپەڕیوە. مرحلة الروايات الشفهية، قۆناغی گوێڕانەوەی زارەکی، ومرحلة التدوين، و قۆناغی نووسینەوە. وفي كل ما وفيما يلي توضيح لكل من المرحلتين، ئەوەی کە ئێستاش لێی باسی دەکەین هەردوو قۆناغەکە ڕوون دەکەینەوە. ئەلیف، مەرحەلەی یەکەم، مرحلة الروايات الشفهية، مەرحەلەی قۆناغی یان ریوایەت گێڕاوەی گێڕانەوەی زارەکی. دەفەرمێ كانت علوم القرآن في عهد الصحابة، زانستەکانی قورئان لە سەردەمی سەحابە. بەڕێزان سەحابە ئەو کەسەیە کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم بینیوە، ئیمانیشی پێهینا و لەسەر ئیمانیش وەفاتی کردەوە، ئەو پێناسەی سەحابە. زانایان بەپێی ئەو فەرموودەی کە پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەفەرمێ خير القرون قرني ثم الذين يلونه ثم الذين يلونه یان يلونهم ئەو كما قال النبي صلى الله عليه وسلم، دەفەرموێن لە دەستپێکی یعنی هاتنە خوارەوەی قورآن سەردەمی سەحابە دەست پێ دەکا تاوەکو ساڵی، هەندێک دەرێن سەدی هیجری، هەندێک دەرێن تاوەکو ساڵی 110 هیجری. لەبەرەوەی ئاخیر سەحابە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کە توفەیلی کوڕی ئەبوو عامر توفەیلی کوڕی واثلە، واثلەیە والله أعلم، کە دەڵێن ساڵی 110 هیجری وەفاتی کردیە. جا تا ئەو کاتی هەر کەسێک ئەم سەحابە بەڕێزەی دیتبیتن ئەوە یەک سەردەمی سەحابەیە، هەر کەسی پێی دەگوترێت تابعی. و لە دوای ئەوان دەفەرمێ وتتمثل في وجود روايات شفاهية، ئەم قۆناغە چۆن خۆی دەردەخاتن؟ بە ڕیوایەتی شەفەوی، یعنی بە زارەکی گێردراوەتەوە. يتناقلها التابعون عن الصحابة، تابعیەکان ڕەزای خۆیان لێ بیتن لە سەحابە بەڕێزەکان کە مامۆستا و شێخی خۆیان بوو لەوانیان گێڕاوەتەوە. جا سەردەمی تابعی دەستپێکەکەی دیار نییە کەی دەست پێ دەکات، لەبەر ئەمە تابعی بەڕێزمان هەیە ینی ئەوەندەی خوای گەورە بە نسیبی نەکردو پێغمبەر صلی الله علیه وسلم ببینی، ئەگەنا لە سەردەمی ژیاوە بەڵام بە نسیبی نەبووە ببینیتن. بەڵام لەوانە ئێستا بۆ منە لە کیباری تابعیەکان یەک لەوانە سعیدی کوڕی جوبیر، سعیدی کوڕی مسەیب، ئەوانەی ساڵی 96 و 94 هیجری وفاتیان کردووە، یعنی ئەوانە کە وفاتیان کردێ هێشتا سەحابەی بەڕێز هەبوو هەر لە ژیان ماوە نەمردووە. و أتباع التابعين، بەڵام سەردەمی تابعیەکان دەڵێن دەتوانێت تقریبا دیار بکەی ساڵی 170 هیجری کۆتایی دێتن، ساڵی 170 هیجری سەردەمی تابعی کۆتایی دێ. و هەروە أتباع التابعين من التابعين، شوێن کەوتوی تابعینەکانیش چێن؟ ئەوانە بە هەمان شت بیدایەتەکەی دیار نییە، بەڵام دەڵێن ساڵی 220 کۆتایی دێ. کەواتە سەردەمی سەحابە بە 110 کۆتایی دێ بە تەقریبی، ئەوە تابعینەکان 170 هیجری کۆتایی دێ، أتباع التابعين ساڵی 220 بە تەقریبی. جا زانایانی حەدیثیش کەوا هەستاون لە کاتی تەرجومەکردنیان و تەرتیبی ئەو تەبەقاتانیان کردووە بە تەقریبی بەم ساڵانەیان دیار کردووە. ئەگەر بێ و سەیری کەین زانستەکانی قورئان لەم قۆناغەدا لە هەر سێ تەبەقەی سەحابە و تابع و ئەتباع تابعین ئەوە زیاتر بەچی بە بەڕێزیان زیاتر شەفەوی بە، یعنی گێڕانەوە بووە نەک نووسین. قۆناغی دووەم مرحلة تدوين علوم القرآن، قۆناغی نووسینەوەی زانستەکانی قورئان. بدأ تدوين علوم الشريعة في وقت مبكر من النصف الثاني من القرن الأول الهجري، دیارە لە نیوەی یەکەمی نیوەی دووەمی قڕنی یەکەمی هیجری دەست پێ دەکاتن. دەڵێن یەکەم جار کە دەست بە نووسینەوە کرا لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیز بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە ساڵی 99 هیجری هاتە سەر حوکم، ساڵی 101 وەفات دەکاتن، دوو ساڵ تقریبا لەسەر حوکم بوو کە جوانترین خەلافەتی یعنی سەردەم سەردەمی ئەو بووە. بۆیە لە سەردەمی خۆی فەرمانی بە ئیمامی زوهری کە محەممەدی ئیبن شیهابی پێ دەگوترێ محەممەدی کوڕی موسلیم کە ساڵی 124 و هەندێک دەڵێن 123 وەفات دەکاتن، فەرمان بەوی دەکاتن حەدیث بنووسرێتەوە. جا یەکەم فەرمانکردنە بە تەدوینی زانستەکانی قورئان، لەبەرەوەی هەموو زانستەکان لە سەرەتا لە ناو زانستی حەدیث بوو کە حەدیث دەنووسراوە، فقی تێدا بوو، تەفسیری تێدا بوو، زانستەکانی تریش بە هەمان شت لە ناو بوو. ئێستاش ئەگەر بێ و ئێمە سەیری کەین هەر کتوبێکی حەدیث ئەگەر وەکو کتوبە برین مەبسوتە فراوانەکان بینین سەیر دەکەی تەقسیم کراوە هەمووی، لە ناو ئەوانە کتاب التفسیری تێدایە، لە ناو ئەوانە بۆ نمونە کتاباتی فقی تێدا نووسراوەتەوە. جا دەتوانین بڵێن لە من النصف الثاني، لە نیوەی دووەمی قەڕنی یەکەم تقریبا دەکات سەرەتای قەڕنی دووەم لەوێ. دەست پێکراوە، دەفەرمێ واتخذ طابعا رسميا في آخره لە کۆتایی وەکو ڕسمیاتی لێهات، ومن ثم تسارعت عجلة التدوین ئینجا ڕێڕەوی نووسینەوە تۆزە خێرایی کرد، بعد ذلك لسائر علوم الشریعە زانستەکانی تریش بە هەمان شێوە نووسرانەوە، ومنها لەو زانستانە علوم القرآن زانستەکانی قورئانە، و دەشتوانین ويمكننا تقسيم مراحل تدوینها یانی قۆناغەکانی نووسینەوەی زانستەکانی قورئان بیکەین بە چار قۆناغ إلى أربعة مراحل المرحلة الأولى مرحلة التدوين المفرد قۆناغی نووسینەوەی تاکە کەسی ابتداء من أواخر القرن الأول دەست پێ دەکا لە کۆتایی قەڕنی یەکەم هەروەکو باسمان کرد کەوا زانستەکانی قورآن في القرن الأول تمثلت چۆن خۆی سەری هەڵدا بە ریوایەتی شەفەوی زارەکی يتناقلها السلف في طبقاتهم الثلاث مسندة لەو سەردەمە سەلەفی صالح کە صحابە و تابعی و ئەتباع التابعینە ئەوانە بە سەنەدەوە نەقلیان دەکرد دەیان یعنی بۆ یەکتریان نەقل دەکرد هەر یەکە و بە سەنەدی خۆی ثم كان لتدوين علوم القرآن نصيب ابتداء من اواخر هذا القرن دواتر بۆ نووسینەوەی زانستەکانی قورئان ئەوەش بەشێکی وەرگرت نەسیبێکی وەگرت لە سەرەتای کۆتایی ئەو قەرنە کە قەرنی یەکەم بوو لكن اقتصر على نوع النوع الواحد من انواع علوم القرآن بەڵام زیاتر يعني لە یەک زانست دەنووسراوە ساگر زانستەکانی قورئان سەیرکەن بۆ نمونە ئیمامی زەرکەشی لە کتابەکەی خۆی 47 جۆری نووسە 47 زۆری نووسیوە ئیمامی سیوطی 80 زۆری نووسیوە جا ئەگەر بێ و لە سەرەتا سێرکەین یەک زۆر دەنووسراوە نەک هەموو جۆرەکان دەتوانین بەو شێوازەی ئێستا کە باسی دەکەین باسیان کەین یەک لەوانە بۆ نمونە علم التفسیر علم التفسیر بەخۆی زۆرێکە لە جۆرەکانی زانستی قورئان ئەوەی کە ئێستا لە بەردەستمانە کە کتابە و مەطبوعە و لە کتوبی برێن ناو ناو مەکتەباتان هەیە یەکەم کەس کە بەدەستی ئێمە گەیشتیە بەڕێزان موجاهیدی کوڕی جەبر کە ساڵی 103 هیجری وەفاتی کردی کە تابعیە تەڵەبەی عەبدوڵڵای کوڕی عەباسە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ تەفسیرەکەی ئێستاش مەطبوعە و لەبەردەستمان هەیە. مقاتلی کوڕی سولەیمان کە ساڵی 150 وەفاتی کردێ کە ئەتباع التابعینە بە هەمان شت. سوفیانی ثەوری کە ساڵی 161 یەحیای کوڕی سەلام ساڵی 200 هیجری ئەوانە هەر سێکیان کە تازە هەر چاریان کە باسمان کرد هەر چاریان کتابەکەیان مەطبوعە نووسراوە لە مەکتەباتان بەدەست دەکەویتن ئەوە کە زانستی تەفسیر بوو. دووەمیان زانست علم المکی والمدنی زانستی مەکی و مەدەنی یەکەم کەس کە دەتوانین برێن تێیدا لەم بوارە کتابی تێدا نووسیبیتن عیکڕەمەی مەولای خزمەتکاری عەبدوڵڵای کوڕی عەباسە کە تەڵەبەی خۆشیتی ساڵی 104 هیجری وەفاتی کردیا و هەروەها الضحاک ابن مزاحم کە ساڵی 105 وەفاتی کردی ئەوەشە تەڵەبەی عەبدوڵڵای کوڕی عەباسە الحەسەن البەصری کە گەورەی تابعینە ساڵی 110 وەفاتی کردیا و محەممەدی کوڕی شیهاب الزهری کە ساڵی 124 وەفاتی کردیا ئەو زانا بەڕێزانە تەنها لە زانستی المکی والمدنی لێرە تەئلیفاتیان هەیە و کتابەکانیشان مەطبوعە لەبەر دەستمانە. زانستێکی تر لە زانستەکانی قورئان پێ دەگوترێ علم الناسخ والمنسوخ ئەو ئاەتانەی کە بوونە هۆی هەڵوەشاندنەوەی حکومەکانی ئەو ئاەتانەی کە حکومەکان هەڵوەشێنراوەتەوە. لەو کەسانەی کە تێدا تەئلیفیان کردیا قەتادەی کوڕی دەعامەی سەدوسی کە ساڵی 117 وەفاتی کردیا و تابعیە و تەڵەبەی عەبدوڵای کوڕی عەباسە و ئیبن شەهابی زوهری بە هەمان شت کە لە مەکی و مەدەنیش کتابی هەبوو لە علم ناسخ و مەنسوخش کتابی هەیە ئەو دوو کتابەش هەردووک مەطبوع و چاپ کراون لە مەکتەباتان دەست دەکەوێ. زانستێکی تر علم الوجوه والنظائر بەڕێزان ئەوە ئیشاڵە لەولا بە درێژی تەفاسیل باسی دەکەن ئەوەش کە لەسەری نووسیوە مقاتلی کوڕی سلێمان کە تەفسیریشی هەبوو ئەوەش بە هەمانش لە زانستەکانی لە زانستی العلوم علم الوجوه والنظائر کتابی هەیە و هەروەها یحیای کوڕی سەلام ئەوەش هەردووکیان کتابیانە کتابەکانیان مەطبوعە. زاد فرمي وقد استمر التدوين المفرد لعلوم القرآن في مختلف العصور إلى هذا العصر. تاوەکو ئەم قۆناغە تاوەکو ئەم سەردەمی خۆشمان لا يزال تەئلیف کردن نووسینەوە لە زانستێک لە زانستەکانی قورئان هەر بەردەوامە و بە بەردەوامیش ماوەتەوە. ئەوە ئەو قۆناغە پێی دەگوترا چێ؟ قۆناغی نووسینەوەی تاک یعنی تا یعنی علمێکی سەربەخۆ. قۆناغی دووەم المرحلە الثانیە مرحلة الجمع الجزئی لعلوم القرآن قۆناغی کۆکردنەوەی بەڵام ئەوەش جزئیە مفرد نییە یعنی یەک علم بی چەند زانستێک لە خۆی دەگریتن. ئەوە کەی دەست پێ دەکات بەڕێزان؟ ابتداء من القرن الثاني لە سەرەتای قەڕنی سێیەم. دەفەرمێت تميزت هذه المرحلة بظهور مصنفات تجمع أنواعا من علوم القرآن. ئەم قۆناغە بە چ جیا دەکرێتەوە؟ بە کۆمەڵێک نووسینەوە لە زانستەکانی قورآن، بەس کۆمەڵێک زانستی لە خۆی گرتووە، یان یەک زانست بە تەنیا نا. لكنه جمع جزئی، بەڵام کۆکردنەوەیەکی جزئیە لعلوم القرآن غير شامل لها، شامل نیە برێ هەموو زانستەکان لە خۆی بگریتن. لەوانەش بەڕێزان فضائل القرآن ومعالمه وآدابه کە ئەبو عوبەید القاسم بن سەلامە کە ساڵی 224 هیجری وەفاتی کردووە. دووەمیان فهم القرآن للحارث المحاسبی کە ساڵی 234 243 ببورن وەفاتی کردیا. سێمیان فنون الأفنان في عيون علوم القرآن کە ابن الجوزی کە ساڵی 597 وەفاتی کردیا. جمال القراء وكمال الإقراء لعلم الدين السخاوي کە ساڵی 643 وەفاتی کردیا. پێنجەمیان المرشد الوجیز إلى علوم تتعلق بالكتاب العزیز لأبی شامە المقدسی کە ساڵی 665 وەفاتی کردیا. ئەو تەئەلیفاتانەی کە تازە باسمان کردوون کۆمەڵێک لە زانستەکانی قورئانیان لە خۆ گرتووە، بەڵام جوزئیە، کولی و شامل نییە، برێ هەر هەمووی لە خۆی گرتبیتن. بۆیە دەفەرمێ وعلى هذا التصنيف يمكن القول إن أول كتاب وصل إلينا من كتب علوم القرآن الجامعة هو كتاب فضائل القرآن ومعالمه وآدابه لأبي عبيد القاسم بن سلام. دەتوانین بڵێین یەکەم کتاب کە بە ئێمە گەشت بیت لە کتوب لە نووسراوەکانی زانستەکانی قورآن کەوا جامع بێتن، بەڵام جامعێکی کولیش نا، دەتوانین بن ئەو کتابەیە کە پێ دەگوترێت فضائل القرآن ومعالمه وآدابه کە ئی ئەبی عوبەید القاسم بن سەلامە. ئەوە قۆناغی دووەمیشمان تەواو کرد کە قۆناغێکی کۆکردنەوەی جوزئیە. قۆناغی سێیەم پێی دەگوترێت مرحلة الجمع الكلي لعلوم القرآن، قۆناغی کۆکردنەوەیەکی گشتی بۆ زانستەکانی قورئان. کەی دەست پێ دەکاتن؟ ابتداء من القرن الثامن، دەست پێ دەکا لە قەڕنی هەشتەم، سەدەی هەشتەم. وفي هذا القرن بدأت محاولات الجمع الكلي الشمولي لعلوم القرآن. دیارە لەم سەردەمە کەوا هەوڵ دراوە کەوا جەمعێکی کولی بکەن، شمولی بێ، هەموو زانستەکانی قورئان لە خۆی بگرێتن و لە هەر هەمووشیان گرینگتر کە گرینگ بن و بارزترن، یعنی ڕوونتر و ئاشکراترن، پێی دەگوترێ البرهان في علوم القرآن لبدر الدين الزرکەشی کە ئیمامی بەدرەدین زەرکەشیە کە ساڵی 794 وەفاتی کردووە. وهو أول كتاب يجتهد في جمع أنواع علوم القرآن، یەکەم کتابە هەوڵی داوە هەموو زانستەکانی قورآن لە خۆی بگریتن. ومن أجودها ترتيبا لأنواعه، و لە هەمووش ڕێکتر کەوە ڕێکخستنێکی جوانی بۆ جۆرەکان کردووە. وتحريرا لمسائله، مەسئلەکانی هەموو جوان ڕوون کردوتەوە. چەند زانستی لە خۆی گرتووە بەڕێزان؟ دەفەرمێ ضمنه 47 نوعا، 47 جۆری لە جۆرەکانی زانستەکانی قورئان لە خۆی گرتووە و زۆر فراوانی تێدا باسی کردووە. لە ئێستا کتابەکەش مەطبوعە و لە هەندێک تەبعات بە چار مجەلەدە. دووەم کتاب کە زۆر گرنگە و بە هەمان شت زۆرینەی زانستەکە یان توان بێن هەموو زانستەکانی قورئان لە خۆ گرتووە، پێی دەگوترێت الاتقان في علوم القرآن لجلال الدين السيوطي، ئیمامی سیوطیە کە ساڵی 911 وەفاتی کردووە. ئەوە دەتوانین برێن وهو من أجمع ما صنف في هذا الباب، لە کۆکەرەوەی هەموو زانستەکانی برێن لەو بابە زانستەکانی علومی قورئان کۆ کردەوە. أفاد من مؤلفات السابقين، ئیستیفادەی لە زاناکانی پێش خۆی کردووە في علوم القرآن المفردة منها، ئەوانەی کە بە تاک لە زانستێک نووسیویانە، والجامعة، ئەوانەی کە جەمعی زۆرینەی زانستەکانیان کردەوە، لەوانە بە تایبەتمەندی البرهان، بەڵام وزاد عليه، زیاتریشی کردووە، مع حسن الترتیب والتبیب، ڕێکخستنەکان و کردن بە باب باب. ئەوە چەند زانستی باس کردووە بەڕێزان؟ دەفەرمێ أورد فيه 80 نوعا من أنواع علوم القرآن على سبيل الإدماج، 80 زۆر لە جۆرەکانی زانستی قورئانی تێدا باس کردووە. و دەشتوانین بڵێین ئەم کتابە ئێستا بووتە عومدەیەک بۆ کتوبەکانی زانستی قورئان. لە هەندێک تەبعات دوو مجلدە، لە هەندێکیان چار مجلدە، جا بەپێی تەبعاتەکات و جۆری تحقیقەکە زیاد و کەمی بەسەردا دێتن. قۆناغی چوارەم و کۆتایی العصر الحديث، برنەوەی سەردەمی خۆمان و هاوچەرخی خۆمانە کەنجیە، عصری حديث تر ابتداء من القرن الرابع عشر کە لە قەرنی 14 دەست پێ دەکا. بعد كتاب الإتقان فترت الهمم، لە پاش ئیتقان. دەرێ هیمەت نەما، تاقەتی نەما. على التألیف الجمعی، بۆ ئەوی بتوانێ تألیفی هەموو زانستەکان لە خۆی بگرێ في علوم القرآن حتى كاد أن يتوقف، خەریکە بوەستێتن. إلا أن نشأت طريقة الدراسة الجامعية النظامية في القرن الرابع عشر، تاوەکو سەر یعنی سەرەتای سەرهەڵدانی نووسینەوەی خوێندنی زانکۆیی جامیعی نیظامی، ئەوەی کە پێی دەگوترێ دراسات الجامعية النظامية لە قەرنی چاردەم لەوانە هەستا کە أدرجت مادة علوم القرآن، بابەتی زانستەکانی قورآنی خستە ناو في المناهج الجامعات، لە منهجی زانکۆکان. فظهر العديد من كتب علوم القرآن، هەندێک لەوانە لەو کتوبانێک کە کتوبی لە علومی قورآن کە الجامعة، کە زانکۆیە، جمعا جزئيا لأعضاء هيئة التدريس، کە برن مامۆستایانی کە لەوێ هەیئەی تدریسینە، دەستەی مامۆستایانی وانە بێژن لەوێ، درسوا تلك المناهج، ئەو مەنهاجانیان کردە دیراسە و تدریسیان کردووە. اعتمد أغلبها منهج التيسير والاختصار، بەڵام بەڕێزان ئەوانە زیاتر منهجێکیان هەڵبژارد و اعتمادیان کردیان منهجی ئاسانکردن، کورتکردنەوە، اختصار، تقریب، نزیک خستنەوە بۆ تێگەیشتن، بالأساليب المعاصرة، بە ئوسلوبەکانی هاوچەرخ، في الكتابة والتأليف، لە نووسین و نووسینە. لكن أغلبها ناقل عما سبق، بەڵام زۆرینەیان هەمووی ناقلن، یعنی نەقلی ئەوەی پێشە خۆیان کردو، دون زيادة أو تحقيق، بەر لەوەی کە هیچ زیادەیەکی بکەن و یان هیچ لێکۆڵینەوەی تێدا بکەن. إلا أن منها ما كان عالي الجودة في التأليف والتحرير، هەشیانە زۆر لە ڕووی نووسین، ینی نووسینە، ینی نووسینێکی باشی کردووە و جوان تێدا لی کۆڵیتەوە. لەوانە پێی دەگوترێ منهل العرفان في علوم القرآن کە محەممەد عەبدولعەظیم الزرقانی کە زاڵی 1367 هجری وفاتی کردووە. هەروەها دووەمیان مباحث في علوم القرآن، ئەوە کە دکتۆر صبحی الصالح ساڵی 1407 وفاتی کردیا. مباحث في علوم القرآن مناع خلیل القطان کە ساڵی 1420 وفاتی کردیا. و ئەو کتوبانەی ئێستاش کەوا زۆر معاصر و لەبەردەستا پێی دەگوترێ المحرر في علوم القرآن کە دکتۆر مساعد بن سليمان الطيارە، کەوا هەوڵی داوە هەندێک لە زانستەکانی علومی قورآن، بەڵام هەوڵی داوە وەکو ناونیشانەکەی محرر یان محرر، یعنی تێدا وردبوونەوە و ڕوونکردنەوەی بابەتەکان و بەدواداچوون و تحقیقکردنی. بەڕێزان، چارەم شت لە سەبارەت بەو مەدخەلە، بابین جیاوازی بکەین لە نێوان الفرق بین علوم القرآن و اصول التفسیر. هەرچەندە ئەمە فەصلێکی تایبەتمان هەیە بە اصول التفسیر، لە شوێنی خۆی بە تەفسیلی باسی دەکەین، بەڵام وەکو بەرچاوڕوونیەکی سەرەتایی بابزانین جیاوازیان چیە. اصول التفسير ليست هي علوم القرآن. اصول التفسير تەنها چیە؟ تەنها زانستێکە لە زانستەکانی قورآن. ليست هي علوم القرآن، وذلك أن التفسير الذي هو بيان معاني، چونکە تفسير بيانی معانی قورآن دەکات، یعنی کەلیماتەکان ڕوون دەکاتەوە، کەواتە جزء من العلوم القرآنی، جزئێکە لە چێ؟ لە زانستەکانی قورآن. بل هو أكبر علومه، دەتوانین بڵێن لە ناو زانستەکانی قورآن لە هەر هەموو زانستەکە گەورەترە. پێی دەگوترێت چ؟ پێی دەگوترێ تفسير. وفي علوم القرآن غير علوم التفسير، بەڵام هەندێک شتمان هەیە ئەمە کە علومی قورآنە، علومی تفسیر نییە، كما تقدم في التعريف، وەکو لە تعریفەکەی باسمان کرد. أما أصول التفسير فإنه أحد علوم القرآن، بەڵام أصول التفسير یەکێکە لە جۆرەکانی لە أصول التفسير یەکێکە لە جۆرەکانی زانستەکانی تفسير، حيث يشتمل على مبادئ والأسس الذي يحتاج إليه المفسر وقارئ التفسير. أصول التفسير ئەو کەسێکەوە بیەوێ تەفسیری قورآن بکات دەبێت شارەزاییەکی تەواوی هەبی لە چی؟ لە زانستەکانی تەفسیر، لە ئوسول التفسیرە. وارە کەسێک بیەوێ تەفسیر بخوێنێتەوە، شارەزایی دروستکا، بە هەمان شت دەبێت لە ئوسول التفسیر شارەزاییەکی هەبێتن. کەواتە خلاصە، علمی أصول التفسير جزئێکە لە علوم التفسير وعلوم التفسير جزئێکە لە علوم القرآن. یعنی دائرە بازنە گەورەکەمان چی؟ علومی قورآن. لە ناوی بازنەیەکی کسکەتر هەیە پێی دەگوترێ علوم التفسير، لە ناوی بازنەیەکی تری کسکەتر هەیە پێی دەگوترێ أصول التفسير. ئەوە تەمهیدەکە وەکو مدخل إلى علوم القرآن تەواو بوو. دەچینە سەر الفصل الأول. فصلی یەکەم باس لە علوم و نزول القرآن دەکاتن. ئیشاڵا لێرە کۆتایی پێدەینین لەم دەرسەی لەبەرەوەی کاتمان نەما. دەرسی داهاتوو ئینشاءالله دەچینە سەر فصلی یەکەم، علوم و نزول القرآن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.